ڕیبای نەسیئەیە کە بەداخەوە ئەمەشیان زۆرێک لە خەڵکی ئاگای لە خۆی نییە یاخود ئاگای لە خۆیەتی و کەوتووەتە ناوی. ڕیبای نەسیئە علەما پێناسەیان زۆرە بۆی، یەکێک لەوانە فەرموون هو بيع الربوي بجنسه نسيئة، جنسێکی بەیعی ڕیبەوی واتە شێوە یەکێک لەو شەش دانەی کە باسمان کرد ئەیفرۆشێت بە هەر هەمان شێوەی خۆی بەڵام بۆ ماوەیەکی تاخیر. کابرا وەختی ژنیەتی چی بکات؟ حەزی لە ژنە و باوکی ژنی بۆ نایەنێ، ئەچێتە لای زەڕەنگەرێکەوە ئەڵێ خۆ ماڵ و هەر پارەم بۆ سەرف ناکەن، دەی با من بڕۆم قەرز کەم. قەرزەکە چۆنە؟ ئەچێتە لای زەڕنگەرێکەوە ئەڵێ من ئەچمە داوای ئافرەتێک، 15 مسقاڵە 18 مسقاڵە چەندێکە، دێمە لاتەوە و بۆم بکە، واتە بمدەرێ بە قەرز و بیشکێنەوە لەسەرم هەر کاتێک کە پارەم دەستکەوت بۆتە هێن. کابرای زەڕەنگەریش بە پارەیەکی زۆر لەسەری ئەشکێنێتەوە و ئەیداتێ. ئەمە سووە برا خۆشەویستەکان. ئینسانی موسڵمان ئەبێ ئاگادار بێ. پارەکە لە جنسی ئاڵتونە، کاتێک کە ڕۆیت و شتێکی پێکڕیت، واتە ئاڵتونی پێکڕیت، پێویستەکە لە کاتی خۆیدا بیدەی. ئەگەر نا ڕۆیتە لای ئەو زەڕەنگەرەوە و لەسەرت ئەشکێنێتەوە و بۆ ماوەیەکی زۆر، مانگێکە، دوو مانگە، سێ مانگە، دروست نییە بە هیچ شێوازێک. چونکە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرمووی یەدەن بیەد، دەست بە دەست، چەندێ پارەت پێیە بە ئەندازەی ئەوە بڕۆ ئاڵتون بکڕ، چەندە پارەت پێیە بڕۆ ئەوەندە ئاڵتون بکڕ. و هەندێ لە عولەما فەرموون ئەگەر بێت و ئەو قەرزەی کە ئەیکات دایبنێت لەگەڵ زەڕەنگەرەکەدا بڵێ کاکە گیان من یەمە لاتەوە هەر مانگێک کە پارەم پێ بوو پارەی مسقاڵێک ئاڵتونت بۆ هێنم، 15 مسقاڵم دەرێ مانگانە پارەی مسقاڵێکت بۆ هێنم، بەڵام ئەو دەقەی کە هاتمە لاتەوە ئەو دەقەیە لەسەرمی بشکێنەرەوە، ئەو کاتە ئینشاءڵا نابێتە سوو وەکو هەندێک لە عولەما فەرموون. بەڵام بەدەر لەوە سووە ئەگەر بچیتە لای زەڕەنگەرێکەوە و پێی بڵێیت کاکە گیان 15 مسقاڵم دەرێ، ئەویش باشە پیاوەتیت لەگەڵ ئاکا بە حساب لەسەرتی ئەشکێنێتەوە، هەر سەرەتای بناغەی زەواجەکەت بە حەرام و بە شتێکی پیس و بۆگەن کە سوو خواردنە دەست پێ ئەکات کە عاقیبەتەکەشت هەڵوەشاندنەوەیە و هەڵەوەشێتەوە ئاگات لە خۆت نیە. بۆیە برا خۆشەویستەکانم ئەبێ ئینسان ئاگاداری خۆی بێت و باسمان کرد کڕین و فرۆشتن بە دۆلار پێویستە کات ئینسان لەو دەقەیەی کە پارەکە گۆڕێتەوە بە دۆلارەکە یەدەم بیەد بێ، ها ئەوە ها، پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرمێ ها ئەوە ها، من پێت دەدەم ها، تۆ بڵێ ها، یەکسەر وەری بگری. نەک وەڵا کاکە گیان 100 وەرەقەم بۆ بگۆڕەوە، دەفتەرێک پارەم بۆ بگۆڕەوە، کورە 100 دەفتەرم بۆ بگۆڕەوە، بەیانی ئەم پارەکەتە دەمێ. زۆرێک لە سەڕافەکان واکەن و ئەشڵێن قورسە ئەگەر وانەکەی. قورس نییە کاکە گیان، وەڵی زەلام هاتۆتە لامەوە وتوێتی وا ئەکەم و ناشزانم بەرەکەتی پارەکە ئەو پەڕێتی. زەلام هەبووە، زەڕەنگەر سەڕاف بووە، پارە و شتی گۆڕیوەتەوە و کاتێک کە ڕۆشتوم و پرسیارم لێ کردو توێتی وەڵای بەو شێوازە ئەکەم کە تۆ ئەیڵێیت و ماشەڵڵا بەرەکەتێکی زۆریش لە پارە و ماڵما هەیە. بەڵێ لەبەرەوەی لەسەر شەرعی پەروەردگارە ڕوات جل جلاله. و پاشان شتێکی تر کە لە لای خەڵکی باوە و خەڵکێک ئەنجامی ئەدات ئەوەیە کە قەرزکردنە لای سەڕافەکان، یاخود خەڵکێک ئێستا فێر بووە، وەکو لە هەفتەی ڕابردوودا وتمان هۆکار بوو ئەم قەیرانە بۆ هەلێک بۆ ئەوانەی کە بێنە ناو سوو خواردن و حەرام خواردنەوە، پارەیەکت ئەداتێ بۆ ماوەیەک، دوای ماوەیەکی تر ئەڕۆیت و زیادەیەکت لێسێنێ. ئەڕۆیت لای سەڕافێک پێنج وەرەقەی لێ وەرەگری، برادەرێ وتی ڕۆشتمە لای سەڕافێک و لەم هەڵەبجەی خۆمانا وتی پێنج وەرەقەم لێ وەرگرت، وتی دوای ماوەیە ڕۆشتمە وتم خوا جەزاو باتەوە پێنج وەرەقەکەیە دەسکاند خۆش بێ، وتی ئەمە چییە؟ بۆ من وابزانم لێرە پارە پیاز پاکەم، ئەمە چییە؟ وتم بۆ کاکە گیان پێنج وەرەقەت پێدام خوا زاد باتەوە پێنج وەرەقەکەی، وتی سێ وەرەقەی تریشم دەرێ لە جێگەیە، بۆ من لێرە پیاز پاکەم، سێ وەرەقەی زیادەشی لێسەندم. خەڵکێکە یا بۆ شێوازەکات کە ماڵ و سامانەکەی بینی چووە بە ئاسماندا و سیارەکەی بینی ئاخیرە مۆدیلە، ئەمە فیعلەکەیەتی، ئەمە پارە پەیاکردنەکەیەتی. بۆیە دڵی پێ خۆش مەکە تا دوێنێ بینی وتە فەقیر و هەژار بووە. واللهی ئەوانەی کە دوێنێ فەقیر و هەژار بوون و ئێستا هەیانە کەمێکی هەرە کەمیان بە حەڵاڵێتی و بەو ڕێگەیە کە پەروەردگار بۆی داناون ماڵ و سامانیان بەدەستهێناوە. هەمووی حەرامە، هەمووی سوو خواردنە، هەمووی ڕەشوە وەرگرتنە، بەرتیل وەرگرتنە و ئاگای لە خۆی نییە. هەر لەم مەسەلەی قەرز وەرگرتن و قەرزدانەدا ڕۆژانە خەڵکانێک پرسیارمان لێکەن فڵان کەس بانقی ئیسلامی هەیە، بانقی ئیسلامی هەیە، وازانی تر ناوەکەی ناو نا ئیسلامی تر بۆی حەڵاڵە بێ، چۆنە بانقە ئیسلامیەکە؟ وەڵا قوربان گیان من ئەچمە لایەوە. داوای 20 وەرەقەی لێ یەکەم بۆ پێنج مانگ، ئەویش ئەڵێ باشە کاکە گیان 20 وەرەقەت ئەدەمێ بەڵام لە بەرامبەریدا سێ وەرەقە چوار وەرەقەت لێ وەرەگرم، بۆ خۆم نا چونکە سووە، بەڵام بۆ کارمەندەکان. کارمەندەکان کێن؟ دوو کارمەند دانیشتووە، یەکێ وەسڵ ئەکات، یەکێ نازانم چی ئەکات. ئەم دوو کارمەندە مانگی ئەگەر 100 نەفەر بچێتە لایانەوە ئەمە 300 وەرەقە سێ دەفتەر ئەکات. ماشەڵا ئەم هەمووە دەی بە کارمەند؟ ناوەڵا. بەڵام خەڵک خەڵەتاندنەوە ئاگای لە خۆی نییە. یاخود پرسیارەکرێت مامۆستا ئێستا وا نەماوە پێم ئەڵێ بڕۆرە لای دوکانێکی مۆبایلەوە بچۆرە لای محەلێکەوە بە ئارەزووی خۆت چی هەڵەبژێری لەم لەم شارەدا هەڵی بژێرە یاخود لە شارەکانی تردا هەڵی بژێرە بەڵام بایی هەرچەندێک بوو من دوایی سێ وەرەقە زیاتر لە تۆ سێن یاخود من دوایی ئەوەنەت لێ سێنم بڕێکی زیاترت لێ سێن ئەی کە پرسیاری لێکەی تۆ پێویستت بە مۆبایلەکە هەیە؟ نا وەڵا مامۆستا هەر یەکسەر ئەیدەمەوە بە کابرا. کابرای خاوەن مۆبایلیش خاوەن دوکان و مۆبایلیش هیچ هیچ نییە بەس بتێکە لەو بەینا و شتێک ئەدا بە دەستەوە و تەواوە گینا نە پارەی بۆ بێنێتەوە نە هیچ یاخود هەندێک کات پەیوەندیان هەیە بە یەکەوە ئەو دوکانی مۆبایلە ئەو دوکانی محەلە لەگەڵ کابرای بانقا کە ناوی بانقی ئیسلامیە کە دوو جار ڕووڕەشی بۆ ئەمێنێتەوە یەکێکیان بە ناوی دینەوە ئەیکات ئەمە ڕووڕەشێکی هەرە گەورەیە و یەکێکیشیان بە ناوی ئەوەوە ئەیکات کە پارە خواردنە و خەڵک هەڵەخەڵەتێنێ وە سوو خواردنە و سووش وتمان هەڵە و تاوانی هەرە گەورەی و کۆتا خاڵیان برا خۆشەویستەکانم خەڵکانێک بە هەمان شێوە ئەڕۆن و پرسیاری ئەوەکەن کە ئایا سیارە کڕین دروستە بە قیست؟ پێڵی دروست بەڵام چۆن؟ وەڵا من ئەڕۆمە لای دوکانەکەوە چمە لای مەعرەزەکەوە پێی ئەڵێم ئەم سیارەم دەرێ بە دەفتەرێک دەی باشە دەمێ بڕۆ لە فڵان بانق چەکێکم بۆ بێن. چەکەکە چۆنە؟ چەکەکە لەسەری نووسراوە 120 وەرق. 120 وەرەقەکە ئەبەی بۆ کابرا، تۆ مانگانە ئەبێ بڕۆی تۆ بیدەیتەوە بە بانقەکە، 20 وەرەقە زیاتر ئەدەی لە ماوەی ئەو قەرزەی کە وەرت گرتووە بە قیست، ئەو سەیارەی کە وەرت گرتووە بە قیست. ئەمەش بە هەمان شێوە حەڕامێکی گەورەیە وە سووە و مادەم بانقی تێکەوتووە و دەستی سێیەمی تێکەوتووە بە هەمان شێوە سووە و زۆر جاریش لە نێوانی خۆیاندا ڕێکەکەون. بۆیە ئینسان موسڵمان ئەبێ ئاگاداری خۆی بێ برا خۆشەویستەکان.